الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمدين وعلى آله وصحبه وأمته أجمعين. مسلماني خوشويز نهر شونك وهاتون خيور خير وبركتي هر دو دنيا من بسر برجه خوشويستان وتاري أمر من بشي كمي بابتا كما نوباسي ما في أفردكين چون که زور کسی بنای ما فی آفرت و لجر نای ما فی آفرتا نانو پیازی پیو آخواه ای کمالگا تیگ داو حیا و حرمتی آفرتانی مسلمانی کر لنا ببا اچین خزمتی قرآن و فرمودکانی پیغمبر صلی الله علیه و سلم لباری ما فی آفرتا و اچین خزمتی قرآن و فرمودکانی پیغمبر صلی الله علیه و سلم باب زنیم چون باسی ما فو فضل آفرت من بوده کن خواهی گوره لقرآن فرمی و عشیرهن بالمعروف ای پیاوان ای و بجوانی معامل بکن لگل جنکان تن بنرمونیانی بروی خوش بقصه خوش بسلام کردن و فضل و پاداشتی سلام کردنی پیاو لجن و منالکی خوی زور گوره بلان بداخ و خزانی مسلمان جنوبیایی ایمان دار بهای درکوت نویل عین و خریک ام فضو پاداش تجوری لبیر بچه توانه که فضو پاداش تچی جوری و سنتی چی جوری کاتی کپیاو دروات و ناو جنوب من دال کی و سلامیان لبکا پیغمبری خوا صلی الله علیه و سلم دفرمی او کاتی کپیاو دروات و ناو مالو من دال کی سلام بکا لجن کی او شیطانی جن و انس دو ما رد نامن و دور دکه و توانه امر و بداخ و آبینی شروع جا و لمال کن زورا پیوان که تک درون و سلام لج نکن یا نکن جاری و هی پیو کن سلام دکن بلامج نکن یان جاب ندن و یان بلالوت و سر دکه و لجر خوان و جاب دن و هر پیو که رویش توانه سلامی لج نمون دالکی کره و پاشان ها سری بر رزی بر رکوب یکی جوابی دایا و شیطان و شیطانی جن و انسو همو نخوشی و نخوشی اگلو مالا دا دور دکه و توانه پیغمبر صلی الله علیه و سلم کاتی لشونه کی تور دگر رای و با مالا و لشونه کی دور دگر رای و با نو مالو من دالکی یکمیشی و بو سلامی لدکردن خیزان بر رزکانیشی بو پری رو خوشی و بخیرات نیان دکرده و جوابی سلام که اند دایا و لفرموده کی ترابی غمری خوا صلی الله علیه و سلم دفرمه کاتی کپیا و دروات و مال و سلام لجن کی دکا دواتر دز دبا توقی لگل داد دکا کاتی ک توقبی ک و دکن خوای جوره همو گناه کانیان لپنج کانیان و هلا وره اکیت خوار و پیج و یا وجنو پیا و دز دکتری بردن براستی پاداش تو فضلشی گوریا لروایتی که ترا پیغمبری خواه صلی الله علیه و سلم دفرمه چاکترین خیر چاکترین خیر او پار و نانه او لقمه که افرمه من ای بم با دم بلام لدم یکم و یکم دمی خیزانه کم و یعنی او ای با با دمی خوی و حاضر یکا و یکات دمی منوانه چون که ما خوشویستین زیاده که کاتی هم جنو پیاوه لسر سفرت دانیشتون مال و منال با دوریانه ون اگر هم جنو پیاوه آوه خوشویستی و تبایی لبینیانه به کاریگری گوری هی لسر منالکانیان منالکانیان فیری خوشویستی و رز و حرمه دبن بلام اگر لسر سفرکا شرطا که پیلا و شرط جنه و قصه نخوش به کاریگری خرابی ابه لسر منالکان بای پیغمبر صلی الله علیه و سلم مشگاری أنسي كري مالكي كردو فرموي يا بني إذا دخلت على أهلك فسلم يكون بركة وعلى أهل بيتك رول جيان هركاتك روشتي توا بالا بازار جبروي توا بو مالوا لدائرك دي روي توا بو مالوا لشوينك دور دي توا عربوانية لسفر يكبي هركاتك روشتي توا ناو مالكي خود فرموي رول جيان سلام لخيزانكت بكو ایش باب جوانی ولی مد باتوانه چون که امد دبته های خیر و برکت و خوشی با مالکتان و لشر جن و انس پار ازرا و بیو خیر و برکت و خوشی بسر و مال داده باره
اهم رو مالا كان زور بيان شر و آجا و كيشان تيايا چون كم سنة قورانا من لبير چو تواني بزانا چي فضل و پاداشت چي قوري هيا او پياوي كدروات واللاي خيزانا كي و سلاميان لدكاو خيزانا كشي باو پر ركو پيكيوا والام يداتا و پرداخي آي بو ديني و بروي خوشا و پياوك بخيري توا اما امشگاری پیغمبر با امتکی خواهی گور خیر و خوشی و برکت بسر و مال داد رجه خوشویستان هر کسی به رز نبه رز ده افراد دگری هر کسی به رز به رز ده افراد دگری پیغمبری سرور من دفرمه ما اکرم النساء الا الكریم و ما اهنهن الا اللئیم اوی پیاو به اومیاو نبه چون که زور کسی دل روی جنابتان میاو و وکب شیلکا فرمه اوی پیاو به او مرد به او برز به رز ده افراد دگری اوی پیاو نبه او مرد نبه او برز به رز ده افراد نگری واتا او کسانی که رز ده افراد دگرن به پیوری گوری اسلام او کسانه برزن مسلمانی که چاکو باشن خوشویستان پیغمبری خواه صلی الله علیه و سلم لسر مرگا سه وصیتی بو کردین او سه وصیتت چی بو که پیغمبر صلی الله علیه و سلم لسر مرگا بو ایمه کردوا آخر انسان لسر مرگا هیچ دی چی لبیر نامینه چون که او لحظه روحی داره چیه بخواه دستی وکو کردکی خومن اللی لقالی کرازیت داره و جنویش که کورم معلوم نالو خزمو کسو کارو دنیا چیه لبیری به کسی لبیر نیه لوکات دا خوی نبه بلام ما من دانا مالو منالا کشی لبیرا بلام کسی تری لبیر نیا پیغمبر صلی الله علیه و سلم همو امتک یتا روشی قیام لبیر بو بوی لکاتی سر مرگیشا سی وصیتی گوری کر دی خوش کبرای مسلمان تو اگر نای زانی جوی بو الخب جوانی بزانو سی وصیت چیه که پیغمبر صلی الله علیه و سلم بو امتک ی کردوا که براستی جیگی اوی انسان جوان لبگره يا كم يا نفرمي أمتي أمتي خوايا قال لأمتكم بي خوايا رحم بأمتكم كأمتكم خوايا قورا للرقي رازي ندي لو كاتي فتنو بديني زور بي خوايا خود بهانان وبي واقال لان بي خوايا لم رقى راس تور بازي إسلام لان ندي دوميا فرموي الصلاة الصلاة أغاتا لن يجاكانتان بي أغاتا لن يجاكانتان بي چون که فرموی نیج با قبر و قیامت نور و روناچیه هر کسی ایوه لقبر و قیامتا لسحی محشره او روژهی که روشل نایه و روش آوانه به زمانی تیانیه ورزکانی تیدانیه چاوره که امسال برو بچی تا گنجی و گنجی برو بروی تا تمنوه او کاته او روشگاره که زمانی تیانه منه آل او روشگاره دا فرموی پیغمبر صلی الله علیه و سلم که باوکو دایگ لولادی خوی راکاو اولال دایگو باوک راکاو خوشویست خوشویستی خوی بجه دیلی فرموی لو روژه دانوی جکان تان نور و روناکی و چوار دورو پیش تانموی روناک دکاتوا پنام بخوا فرموی او کسی که نویج ناکا لگل هامان و قارون و فرعون و شداد حشر دکره فرموی اوی که نویج جکا آگاتان لنویج جکان تان بی با هیچ تیچی دنیایت خواه نویج جکان تان لدزمدن با نوشکان لهموش دلاتان گورتر به چون که نور و رونا چی و هاو دمه چی باشه با قبر و قیامتان سیمیان فرموی استوصو بالنساء خیرا فرموی آگاتان لخیزان کانتان به پیاوکان بجوانی معاملان لگلاب کن با نرمونیانی با روی خوش با سلام و کلام با مهربانی خوشویستی لگلیان بجوله نوا داور پیم بلن همو اوانی دجی اسلام نباسی ما فی افراد کن پیم بلن به تحدا و تا روژی قیامت پیغمبر روژه لروژان شقی که لخیزانه کنی هل دابه تفیه چی لیا کرده بن زله چی لیا دابن قصه چی ناخوش و جنوه چی پیدا بن امرو زور جنه یل اماموسا لپیاوکم جمع با داد جان خوش تکتن که مکورینی و مالک رکو پیکو خواهم ناری دانتی کورم ماموسا هم پیاوام هر دمی بکریته و مردو زندوم در دینته و قواز زندو که قینا بلان باوکم مردو دایکو دایکو باوکم مردو لقبرکه هزار جنوی سوکو سردیان پیلی میولیان دور کموا لی جاب موا و رفیم بلا پیغمبر صلی اللہ علیه وسلم لهمو تمنیا
جنێوێکی نەداوە بە خێزانەکانی بە دایک و باوکی دایک و باوک چاکەی لەگەڵ تۆیان کردووە ئەم کچە ئەمانەت بوو خستە دەستی تۆوە بۆی ڕێزی لێبگری بۆ بە خەزوورت وەک باوک بۆ بە دایک بۆ خەزوور خەسوود وەکو دایکت دەستنوێژە لێ ناشکێ هەتا قیامەتەوە عەیب نییە جنێوی بەمانە بڵێی پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلەم ڕۆژە لە ڕۆژان شەقێکی لە خێزانەکانی هەڵنەداوە جنێوێکی سارد و سووکی پێ نەداون باسی مرد و زیندووی نەکردووە هەر بە ڕێزەوە باسی کردوون ئەی خوا ئەوانە بگرێ کاڵن ئیسلام دژی مافی ئافرەتە ئازیزەکانم پێغەمبەری سەروەرمان سەڵی الله عەلەیهی وەسەلەم لە فەرموودەیەکی ترا دەفەرمێ ئین ئەحسەنتم ئەحسەنتم خولقا فەخیارکم خیارکم لیەهلیه ئەفەرمێ خەڵکینا چاکترین کەس دە ئێوە زانن کێیە ئەو کەسە نییە کە پارە و دەوڵەمەنی زۆری هەیە ئەو کەسە نییە کە پلە و پایە و مەسولەتی هەیە ئەو کەسە نییە کە خزم و قەوم و عەشیرەی هەیە ئەو کەسەیە کە جوانترین ئەخلاق و ڕەوشتی هەیە فەرمووی لە ناو ئەو کەسانشدا کە جوانترین ئەخلاق و ڕەوشتیان هەیە ئەو کەسانن کە بۆ خێزانەکانیان چاکن لەگەڵ ژنەکانیانە میهرەبان و خۆشەویستی لە بینیانە هەیە فەرمووی من لە هەمووتان چاکترم بۆ خێزانەکانم و ئەو پەڕی ڕێز و خۆشەویستی لە بینمانە هەیە توخوا ئێوەش چاک بن بۆ ژنەکانتان و ڕێزیان لێبگرن و و ئەمانەتی خودایە زینەتی دنیایە ژیان ببێ ژن هیچ مەعنایەکی نییە و بەهەشتیش دڵنیا بن هەر بە پیا و بێخۆشی تیانیە بۆیە خوا لە بەهەشتیشە ئافرەتی داناوە و ئافرەت بەهەشتیش بەبێ ئافرەت خۆش نییە فەرمووی بە جوانی معاملە لەگەڵ ژنەکانتانا بکەن ئەمە ئەو پەڕی مافی ئافرەتە لە ئیسلامە وەرە چ دین و بەرنامە و پرۆگرامێکی ئومەی متەحیدە و وڵاتە بێ دینەکان ئەوە باسی مافی ئافرەتی کردووە خۆشەویستان ئێمە لەم وتارەدا لە خزمەتی جەنابتاندا تەنیا باسی مافی کچەکەین چونکە ئافرەت یا کچە یا ژنە یا دایکە پێغەمبەری خوا سەڵی الله عەلەیهی وەسەلەم کاتێک کە دێتە مەککە سەیرەکا خەڵک زۆر بەناشینی سەیری ئافرەت دەکا زوڵمی لێکای چەوسێنێتەوە وەکو کۆیلە وەکو مرۆڤ تەماشای ناکا لە دڵان زۆر زۆری پێ ناخۆش بوو ئەویست ئەو وەزعە بگۆڕێ بەڵام خوای گەورە ئایەتی ناردە خوارەوە تەوبیخە لەهۆم و بۆ هەموو سەرزەنشکردنی ئەمە و کەسانەی کە زوڵم لە ئافرەت دەکەن ئەمجا باسی باس سەرزەنشتی کۆمەلگای ئەو کاتەمان بۆکا کە چۆن مافی مێینە پێشێل دەکەن فەرمێ ئیذا بوشیرا ئەحەدوهم بالئونثا ظەڵ وەجهه موسوەددا وهو کەظیم یەتەوارا من القەوم من سوئی ما بوشیرا بێ کاتێ ئەو پیاوە گەورەی ناو عەشیرە پیاو ماقوڵی ناو عەشیرەتەکە کاتێک کە هەواڵیانەدایە کچێت بووە یەکسەر دەموچاویەدا بە یەکا و ڕەنگی تێگە چوو ئەمە کچی بووە ئێستش هەموو ئەو کەسانەی کەوا هەواڵی بنێ بڵێ کچێ بۆ دەموچاودا بە یەکا و ڕەنگی ڕەش هەڵبگەڕێ ئەوە بابزانێ پشکێکی عوتبە و ئەبوو جەهل و ئەبوو لەهەب لێشتا لەبیر و لە ناخیدا ماوە دەموچاوی دەدا بە یەکایوەدی یاخوا بەخێردەی تۆ بۆ هەواڵێکی پێداوم یاخوا دایکی ئەو مناڵش ڕاز نەبێت ئەوانێ چونکە هەواڵیان پێداوە کچە ئیذا بوشیرا ئەحەدوهم بالئونثا کاتێک کە هەواڵیانەدایە کچێت بووە ظەڵ وەجهه موسوەددا وهو کەظیم دەموچاویەدا بە یەکا و ڕەنگی ڕەش هەڵدەگەڕا ئەمەش یەکچی بووە بەڵام ئەگەر کوڕی بوایە سنگی دەرەپەرانە چۆن ناو خەڵکەوە وەلیمەی بۆوە کرد حەیوانی بۆ سەرەبڕی خەڵکی بۆ کۆ کردەوە ئەی بردە ناو کەعبەوە ناوی لێ ناو خەڵکی لێ کۆ کردەوانێ بە شانازێوەی وت کوڕم بووە بەڵام ئەگەر کچی بوایە یەتەوارا من القەوم سەیری ئەو تەسویرە خوای گەورە بۆمانەکە یەتەوارا من القەوم ئەڕۆی ڕۆشتە دژوورەوانێ خەڵوەیە کرناتە دەرەوە بەو داخ و خەفەتەوە لە ژوورەوە ئیش و کار و کەسابەتیشی ناکرەویت با خەڵک نمبینیە وت کچتان بووە حەیات چوونە شەرمەزاریە بۆی ڕووی خۆم تۆ دەستپی کەمەوانێ جاهی وا هەبوو بەرگەی مەم و خەم و خەفەتەی نەدەگەر ئەچوو ئەم کچە بەسە زمانە مناڵا ئایبەر هەر بە مناڵی ئەیخستە ناو ژێر خۆڵەوە زیندە بە چاڵی یەکرد لە ناویە بەر ئەمجا بە شانازیەوە هاتەوانێ ئاوێت کچم نییە خوای گەورە ئاوا تەسویری مستەمەعی ئەو کاتەی جاهلیمان بۆ دەکا بەڵام دەفەرمێ کاتێکە ئەمانە خوای گەورە فەرمووی ئەلا سا ئەما یەحکومون کورە خەڵکی ناو خوایی کە کورتانەداتێرە و خوایە کستانەداتێ
جاری وای خوای گەورە بە هەندێک کەس بەس کوڕی داتێ کچیشی ناداتێ هیوایە بەس کچیە داتێ کوڕی ناداتێ بۆ مەبەستێکە خۆی ئەزانێ هیوایە نەکڕ و نەکچی ناداتێ حکمەتێکی خۆی تێدایە و دەزانێ ئەم جا هەموو ئەوانەی سەردەمی جاهیلی ئەوانە کە موسڵمان بووبوون هەتا ئەو ڕۆژەی سەریان نایەوە هەر دەگریان و خەم و خەفەتیان دەخوارد و خۆیان بە گونابار دەزانی چونکە خوا لە قورآنە تۆماری کرد و فەرمۆی وئیذا المەوعودەتو سوئیلەت بئەی ذەنبین قوتیلەت لە ڕۆژی قیامەتا پرسیارتان لێکرێ لەبارەی کچەکانتانەوە بۆ زیندە بەچاڵتان لکردن بۆ زوڵمتان لێکردن بۆ بە شەمیراتتان خواردن بۆ بە زۆرداتان بەشوو خوا پرسیارتان لێکا بۆچی زیندە بەچاڵتان کردوون هەتا ئەو ڕۆژەی مردن بەداخ و کە سەر و گریانەوە سەریان نایەوانێ ئەمە شکۆی مێینەیە لە ئیسلامدا ئاوا ئیسلام جێڕایەوە مافی ئافرەت بۆ ئافرەتان خۆشەویستان ئیسلام یەکەم ئاینە کە شکۆی بۆ ئافرەت جێڕایەوە بۆ کچ جێڕایەوە وەکو ئەو بەسەراتی کە دایکە عایشە بۆ من دەجێڕێتەوانەیە فەرمێ ڕۆژێکیان ئافرەتێکی بێ پیاو هات بۆ ماڵمان دووکی ژۆڵەی بچکۆلەی لەگەڵا بوو تیان دایکە عایشە زۆرمان برسیە ئەفەرمێ لە ماڵەکەماندا تەنیا سێ قەسبە خورما هەبوو لە ڕیوایەتێکی ترا دەفەرمێ دوو قەسبە خورما هەبوو لە ڕیوایەتێکی ترا دەفەرمێ قەسبە خورمایەکە بوو واماندانا چەند کیلۆ خورمایەکە بوو ئەسئەلوکم بللا خەڵکی نەمن سوێنتانە دەم بەخوا ماری چی هەیە لە ئێوە بەس خورمای تیا بێ ماری چی هەیە لە ئێمە ئەنوا تەعام و ناز و نیعمەت و شتی باشی تێدا نەبێ بۆیە گەڕانەوەی ئەم ئیسلامە بۆ حکم و بۆ ناو دەسەڵات و بۆ بەڕێوەبردنی کۆمەلگا بەوە دەکرێ شکری نیعمەتی خوا دەبکەین بەوە دەکرێ خۆمان و ماڵ و مناڵمان تاک بە تاکی موسڵمان لەگەڵ سەرکردەکانە لە ژیانی خۆیاندا جێبەجێ بکەن ئەنجا ئیسلام دەگەڕێتەوە بۆ ژیانمان دایکە عایشە فەرمێ سێ قەسمە خورماکەم بۆ یە نادامێ یەکی دەن کە خورمایەکی دا بە کیژۆڵەکانی و ئەوانیش خواردیان بەڵام زۆریان برسی بوو ئەم ئافرەتە قەسمە خورماکەی خۆی هەڵگربی با بۆ دەمی کچەکان وتیان دایکە برسیمانە ئەفەرمێ لە دەمی خۆی جێڕایەوانێ و کردی بە دوولەتەوە هەر کەرتەی دا بە کچێکیان و ئەفەرمێ ئەم دیمەنە زۆر کاریگەری تێکردم ئەفەرمێ کە پێغەمبەر سەڵی الله علەی وەسەلەم هاتەوە بۆم جێڕایەوانێ پێغەمبەری خوا سەڵی الله علەی وەسەلەم فەرمۆی منی بتولیە من البەناتی بشەیئین کونە لەه سیترەن من النار لە ڕیوایەتێکی تری صحیحا دەفەرمێ من عالە جاریەتەینی حەتا تەبلوغا جاء یوم القیامەتی ئەنە هو ضم ئەصابعه الشەریف کە هاتەینی فی الجەنە فەرمۆی ئەو کەسەی کە دوو کچ بەخێوکا بەڵام بە جوانی پانتۆڵە پێ نەبێ سترێزە پێ نەبێ شانتۆڵە پێ نەبێ قژ و سەرسنگ و گەرنی بە دیارەوە نەبێ ڕووتی نەکەیتەوانێ لە شاییە بیخەیدە دەستی هەموو کەسێکەوە داوای مارەی زۆر نەکەی مەبەستمەوەیە مارەی نەکەی بە گرفدینا کابرا بەخۆی چەنی پێکرێ ئاساییە بەڵام مارەی زۆر نەکەی بە گرفە داوە بە جوانی بەخێوی بکەی کونە لەه سیترەم منە النار فەرمووی لە ڕۆژی قیامەتە ئەو باوکە بەهۆی ئەو کچانەوە ئەبێ بە سیترێک بە پەرژینێک بە پەردەیەک بە حیجاب بە دیوارێک ناڵێ بچێتە ناواگری جانماوە مژدە لەو کەسانی هەلێ مزگەوتن یان لە هەر شوێنێکی ترن ئەوانەی کە خوای گەورە تاقی کردنەوە بە کچ فەزڵی کچی نیعمەتی کچی پێداون ئەوانیش بە حیا و حورمەتەوە گەورەیانەکەن و پەروەردەیانەکەن ئەوە ئینشاءاللە لە ڕۆژی قیامەتە بە چوار شانە لەگەڵ پێغەمەرە سەڵی الله علەی وەسەلەم ئەچێتە ناو بەهشتەوە بەڵام ئاگا لێبێ بە جوانی بە خێوی بکەی نەگووە کابرا مام هۆستا چوار کچم هەیە دوانیان لە جامیعی سلێمانیە خوێنێ دوانیان لە جامیعی هەولێرە خوێنێ یەشیان ناوی لە فەڕەنسا دەرچێ بە تەمام بینێرم بۆ هەیە بە تەنیا بخوێنێت خوا باوکێکی باش نیم نەوەڵا باوکێکی باش نی ئەگەر باوکێکی باش بی کێش بە ساڵ نانێری بۆ قسمی داخلی لێی نەپرسیتەوە ڕۆژە لە ڕۆژان سەردانێکی نەکەی پەروەردەی نەکەی ئاگا لێی نەبێ ئەم کچە بە ساڵ نایاتەوە بە خیاڵتدا نایە نەزانی ئەم کچە لە ئەم ڕۆژگاری فتنە و خراپەکاریدا لێی نەپرسیتەوانێ باوکانی ئازیز دایکانی بەڕێز ئەمڕۆ گورگ کوڕی گورگمان هەیە لە زانکۆکان گورگمان هەیە لە پەیمانگاکان گورگمان هەیە لە مەکتەبەکان حیا و ناموسی کچەکانمان یانەوێ بەرن و حیا و حورمەتمان سووکەن بۆیە پێغەمبەر سەڵی الله علەی وەسەلەم فەرمۆی هەر کەسێ خوای گەورە بە کستاقی بکاتەوانێ
ها چون که کچ مشقتی زورتره چاودری زورتریه و خوشویستی و نرمونیانی زورتره و آگالیبونی زورتره و فرمویر کسی خواه تاقیب که تو با کچو با جوانی بخیوی که لگل منه لروجی قیمتا چی نبهشتوانه بلام آگالیبه هم کچا جاری واهای زور جار کچ به بشکری لمیراد زور جارکز به زور ادری بشو زور جارکز ظلمی لیکره زور جارکز چه سردانی ناکره و سیلی رحمی لگل آجه بجه ناکره بایه پیغمبری سرور من صلی الله علیه وسلم فرموی منی بتولی من البناتی بشیئین هر کسی خواهی گوره با کس تاقیب کاتوا ناشکری نکا به نعمتی خواهی بزانه روتی نکا توا نی بابی خاطر دستی همو کسی کوانه حالی پرنه لطک شان همو کسو همو پیاو همو کرکا فیلی سرپوش و خدا پوش و حجاب چی شرعیانه بکا داوینی پاک بی فیلی نویج و روشوی بکا باو خواهی باو کی برزم دایشی عزیزم اگر کچکت فیری دا پوشین و خدا پوشین و نویج و روژ و حیا و حرمن نکی لروژ قیامن لجاتی اوی بود بی بدیوار یکو سیتریک لاغری جانم بد پارزه بخوا عذابی لسر خواهی آی زور دای کو باو که لروژ قیامتا شو نویج زوری ابو حج و عمری ابو خیر و خیرات و صدقی ابو بلان بهوی کچکی و بهوی کرکی و کچکی روت و قوت همو او قجو سپرد شمی لدروی ستریز پیو پانتو اللہ پی ام دای کو باو که شو روش ابینی شو نویج که بشوان و ام دای که با بازارش عبا بخوای ادا کچی چی پانتو اللہ پیو لشو لار روت و ستریز پی بدوای ویتی لروژ قیامتا آی چند دای کو باو که بهوی کچکی و بهوی کرکی و کنیرگ لکیشا اچی تاگری جهنم و پیغمبر صلی الله علیه و سلم فرمویم اوانه فضلی کچا اما گورترین فضلی کچا که پیغمبر صلی الله علیه و سلم فرموی هر کسی دو کج یان زیاتر یان کمتر بس جوانی بخیو بکا بلام ستریز پی نبه پان طول پی نبه شان طول پی نبه دا پوش راو به فیرینی جو روژوی بکا حیا و حرمتی هبه فرموی لروژی قیامتا پنجره مالکی به پنجره مالکم ویا دیوارکی به دیوارکی منویا هاو دمو رفیقی منا لمنا و نزیکا بر شفاعتی منا کوی چی لو گورتر انسان شفاعتی پیغمبری به واجب به هر کس شفاعتی پیغمبری صلی الله علیه و سلم به واجب به و تناچه ته جان مو چته بهشت وا ای همو هوایتی منو تو او نیبچی نه بهشت وا اممو خیر و خیرات و نویج و روژ و اممو عزیتی که چیشین هر با ونی خواله من راضی بیو پیغمبر صلی الله علیه و سلم شفاعت من باب کاب چین باشتا و برا والله دید دو کچکانت بجوانی بخیو که بجوانی پروردان که فیری خوان دنیان بکه بشمیراتیان مخو لکاتی بشودان ظلمی لیم که با ازنی خوی بیده بشو بار حزی خود نبه بلام آگل لی به میخره دسیمو کتسی که شوانه امانتا بازایع نبه ظلمی لیم که سیلی رحمی لگل آجه بجه که هیا کچی بشو داو على ده ساله نت شو بولای چونه به سیلی رحمی لگل آجه بجه نکی پیغمبر صلی اللہ علیه وسلم همو کاتی خاتو فاطمه هد و مالیان پیغمبر لبری هلا سابا وشی پیا کر نیو چوانی ماچه کر یسا خلق پی عیبا کچه که خوی ماچکا خوشکا که خوی ماچکا پیغمبر صلی الله علیه و سلم اول رزی لافرد گفت دی تو اول رز زکش کانت بگره به جوانی پروردگان بکا والله لروج قیامت به دیوار یکو بس تریگ نه یاله او باو کو دایکا بشت نا واگری جهنم وا خوای گور همو من لاگری جهنم به پاریزی یا ربی خوای لمن خوش بی یا ربی خوای رحمان پی بکی یا ربی خوای حیا و حرمتی کچو خیزان و دایکو خوشکو هاو سرکان من پارز راو کی خوای وانه انوی حیا و حرمتی خوشکو دایکو آفرتانی ایمان دار لم کمال گایانه یلن خوای هدایتیان بی خوای اگر هدایت ورناگرن سوکو به حرمت و رزیل دنیا و قیامتیان کی یا ربی خواه شفا با نخوش کن من بنیری یا الله غمی غم بارکان من لابی دلی همو من خوش کی درگای فرحی من لیب کی توا لجانم من پاریزی من خیتنه و باشتوانه اللهم آمین یا رب العالمین